ئیستا ئیستثمار هات ئەڵە واللە نا ئیش ناکەن لێرە ئەبێ ئەوە. ئەم کۆشکانەی کە ئەیبینی لێرانە هەموومان لە بەلەدیە گرتوومانە بە مودەی 3 ساڵ. ئێستا کابرای هاتووە ئەمەی گرتووە لە ژوورەوە بە استثمار بە استثمار ئەوەی کە گرتێتی بە استثمار ئیشی ئەمە نییە. ئەوەی کە گرتێتی بە استثمار ئەوە ئیشی ئەوە نییە. ئێمە 12 ساڵە لە کاتب عەدل ئیشەکەین، هەر کەرەڤانێک کە ئەیبینی 10 عایلەی لەسەرە. ئەیەوێ ڕسق هەر هەمووی ببڕێ و ئێمە بچینە ژوور و ئیش کەین لە لای بە ڕۆژانە ڕۆژی بە 10-15 هەزار دینار. ئەوەیە کە ئەگەر ئیشش نەکەی لە لای بێ بڕۆینەوە بۆ ماڵ واز لە ئیشەکە بێنین. ئەوە کەرەڤانە بە ڕەسمی وەرمان گرتووە لە حکومەت، یانی 9 ملیۆنمان داوە بە زەریبەی و با بڵێین ئیجاری ئەو عەرزە، ساڵانەش کرێ ئەدەین. 9 ملیۆنمان داوە تەقریبەن، 9 ملیۆنە کەرەڤانی وایە 12 ملیۆن کەرەڤانی وایە 15 ملیۆنە. یانی ئیشەکەمان هەمی ڕەسمیە، بەم پارەمان داوە بە حکومەت. ئینجا ڕێگان داوە بە ئێمە ئەم ئیشە بکەین لێرە. ئێستا کابرای مستەسمەر هاتووە بڕاتە ژوورەوە، ئێمە پارەکانمان کۆ کاکە با پارەکانمان بۆ بگەن، حەقی ئێمەمان بانەوە، ئێمە ئەڕۆینە بۆ ماڵەوە کێشەمان نییە. کابرای مستەسمەر بێتە بڕاتە ژوورەوە پارەکانمان سووتێت ئەڕوات، یان یەک دینارمان دەست ناکەوێت. ئەو کا هیوایە ساری فرۆشتووە، هیوایە عەرزی فرۆشتووە، هیوای ناماڵی خۆی فرۆشتووە، چووە کەرەڤانی کڕیوە بۆ ئەم ئیشە. تا داوا لە حکومەتێک بێتە هاناومانەوە. کارەبامان نیە کارەبا لۆتی ئیشەکەین کارەبامان نیە خۆمان کارەبای خۆمانە مۆلدی خۆمانە ئیشی لێکەین ئەوە مۆلدەکانمان لێرە ئیشەکات کارەبامان سەحب نەکردووە هیچ تەجاوزمان نەکردووە بەس تەنها کارەباکەمان گرتووە لە حکومەت و عەرزەکەمان گرتووە. کاکە ئیجازەم هەیە ئەوە ئیجازەیە عەقدم هەیە لە بەلدیە عەقدم هەیە یعنی گشتی موافقاتم رسمی هەیە ئازانی بۆ یعنی ئستا یعنی خوا قبول ناکات لێرە استثمار هات ئەڵێ واللە من لێرە ئیشەکەم موافقەم هەیە لە وزارە نازانم چی. ئەی کاکە حەق من لە کوێ ڕۆی ئەبێ ئەوە نابێ یان نابێ یعنی سێ ئەوە لێرە پانزە چی پانزە وەڵی 40 کەرەڤان هەیە لێرە یەکی 10 ملیۆن تەکلیفەکە ئێستا ئەبێ استثمار هات کاکە حەقم چییە؟ یان ئەبن استثمار هات لێرە ئیشەکە حەق بێنە بۆ من یان حەلەکە ئاڕ وڵا. تۆ چۆن لێرە کە سەرەتا لێرە دادنا چۆن دادنا هیچ موافقەتێکت هەیە کە لێرە دادناوە؟ من موافقەم هەیە خاڵۆ من موافقەم هەیە ئیجازەم هەیە موافقەم هەیە بەلەدیە مزایدە داخل کم یعنی ئەزانی بۆ حتى لە بەلەدیە عقدم هەیە لەگەڵ دوو سێ مەترا عقدم یعنی لە بەلەدیە عقدم هەیە یعنی ئێستا استثمار هات ئەڵە واللە نا ئیش ناکەن لێرە ئەبێ ئەوە ئێستا من مطالبەم هەیە بۆ لە ژوورەوە قساکان لە وزارە کاکە حەقم بێنە من هیچ نایدەم بۆ تو بەس حەقم بێنە ئازان چی بەس حەقم بێنە تەواو.